ئەمڕۆ پرۆجێکتەکەمان باسی disconnected house لەگەڵ connected house دەکەین ئەو خانوانەی کە بەیەکەوەن ئەو خانوانەی کە بەجیان وەکو ئەزانین لە وڵاتەکەی خۆمانە و لە سلێمانیشە زیاتر ئەو خانوانەمان هەیە کە بەیەکەوەن لە گەڕەکەکانە و هەروەها پرۆژەی تریشمان هەیە لە سلێمانی وەکو بەرزایەکانی سلێمانی باسی connected house ەکەم و خانوانەی کە بەیەکەوەن باسی سوودەکانێکم بۆتان ئەمڕۆ ئەمەی کە لە سوودەکانتی بۆ نمونە Imagine this is a ئەمە خانوویەکە connect ە بەیەکەوەیە یەکێ لە سوودەکانی ئەوەیە وەکو ئەزانی عەرزە لەم ڕۆژانە زۆر زۆر گرانە یەکێ لە سوودەکانی ئەوەیە کە هیچ عەرزەیەک بە فیڕۆ ناچێت هیچ space ێک دروست نابێت لە بینی هیچ خانوویەکە و هەروەها یەکێ لە سوودەکانی تریشی ئەوەیە ئەگەر ئەمە foundation ێک بێت بتوانین دوو خانووی لەسەر دروست بکەین base ەکەی زۆر زۆر strong ە لەبەرئەوەی ئەگەر هەچ شتێک ڕووبا بەهۆی ئاوە یان هەچ کەشێک تەکنیکی لە foundation ەکەیا ڕووبات هیچ collapse ێ ڕوونایە لەبەرئەوەی دوو house ی لەسەرە و strong ە بێ base ەکەی بەڵام imagine this is two foundation ئەمە دوو foundation ی ترە جیایە ئەمە خانوویەکی خانوویەک دروستکراوە لەسەری و هەروەها ئەمەش خانوویەک دروستکراوە لەسەری لە کاتێک کە هەردووکیان connected ن بەیەکەوە ئەگەر هەچ collapse ێ ڕووبات هەچ کێشەیەک ڕووبات ئەو خانووەیان دا ئەچۆڕێت و ڕۆچوونی زەوی ڕوو ئەیات بۆیە ئێمە as an engineering students وەکو خوێندکارانی کۆلێجی ئەندازیاری recommend ی ئەوە ئەکەین کە خانوو لەسەر یەک foundation دروست بکرێت بۆ ئەوەی هیچ collapse ێ و هیچ شتێک ڕوو نەیات. من لێرەیا باسی زیانەکانی ئەو خانووانە ئەکەم کە بەیەکەوە نووساون و کە لە کوردستان بەدی ئەکرێن و یەکێ لە زیانەکانی ئەوەیە بۆ نموونە دەنگە دەنگ بە بەردەوامی بۆ نموونە دراوسێکە و ئەگەر دەنگە دەنگێ یان قیژە یان هاوارێ بکاتەوە لە ژوورەکەی خۆتەوە گوێو لێ ئەبێ ئەوە بێتە هۆکارێک بۆ نەبوونی تایبەتمەندی بۆ نموونە کەسەکان privacy یان نامێنێ و ئیزعاجکردنی دراوسێکە و بە دەنگە دەنگ و یەکێ لە زیانەکانی کە بۆ نموونە ئەگەر ئەم خانووە AC split یان هەر جیازێک هەڵکا بۆ گەرمکردنەوەی ماڵەکەی energy ەکەی لە ئەم خانووە ئەچێ بۆ خانووەکەی کە هەستیشی پێکەین لە ڕۆژانەیە بۆ نمونە دراوسێکەوە گەر گەرمی هەڵکردبێ گەرمیەکە ئەچێ بۆ دراوسێکە و ئێمە وەکو ئەندازیار یەکێ لە ڕێگاکان بۆ ئەوەی کەوا بڵێین connected house ئەتوانین چاکی کەین ئەو negative point انی بۆ positive point ەکان ئەویش لە ڕێگەی دانانی foam لە بینی هەردوو خانۆکەیە ئەگەر بێت و ئێمە foam ێک دانین لە بینی دوو دیوارە ئەو کاتە نە دەنگەکان ئەگوازرێتەوە و نە energy ەکەشە ئەفەوتێ و ئێمە ئەتوانین بڵێین هەردوو ڕێگەکە سەرکەوتوون ئەگەر بە ڕێگەی زانستی بکرێ و ئێمە وەک ئەندازیار هاوکاریتان ئەبین. ئێمە باسی فەحسەکانی چەوری ئەکەین فەحسەکانی چەوری بە عام چوار فەحسمان هەیە، چەوری سوودبەخشش، چەوری زیانبەخش، چەوری سیانی و فەحسی چەوری بە عام. هەموو کەسێک پێویستە فەحسی چەوری بکات، لەبەرئەوەی چەوری لە کاتێکا ئەگەر بێتەوە لە باری normal یشا بێ ژمارەکەی result ەکەی ئەوە هێشتا چەوری لە ناو لوولەکانی خوێنا کۆ ئەکاتەوە، بۆیە هەموو کەسێک هەموو تاکێک چ ئەگەر تەندروستیش بێ بەردەوام پێویستی بە فەحسی چەوری هەیە، بەڵام بۆ ئەو کەسانەی کە زەختیان لەگەڵە یاخود شەکرەیان لەگەڵایە یاخود دەرمان بۆ نەخۆشیەکی کە بەکارێنن ئەوانە بە تایبەتی ئەبێ چاودێری چەوریەکانیان بکەین چونکە هەموو جۆرە دەرمانێک ئەبێتە هۆی تۆپەڵ بوونی چەوریەکان لە خوێنا و تۆپەڵ بوونی چەوریەکان لە خوێنا داخرانی لوولەکانی خوێنی لێکەوێتەوە کە دەرەنجام ئەبێتە هۆی جەڵدەی مێشک جەڵدەی دڵ و هەروا لەناوبردنی خانەکانی جەستە مەسەلەن ئێمە وەکو شیکاری نەخۆشیەکان هەر خوێندکارێک کە ئارەزوومەند بێ بێت بە بەشی شیکاری نەخۆشیەکان یاخود لە بەشێکی طبیا بخوێنێ ئەگەر بێت و سەردانی بکا و بیبینێت ئەزانێ چۆنە وە هەروەها زیاتر شارەزایی لێ وەرەگرێ لەبەرئەوەی ئەگەر تەلەبەیەک بێت شتەکان ببینێ ئەزانێ کە ئەو ئیشەی کە لە داهاتوو ئەیکات چۆن چۆنیە چونکە ئێمە لێرەیا هەموو ئەو ئیشانەی کە ئەیکەین پەیوەندی بە داهاتووی خوێندنەکەمانەوە هەیە بۆیە شارەزایی زیاتر بڵاو ئەکەینەوە و هەم خۆشمان ئیسفادەیەکی زیاتری لێ وەرەگرین لەبەر ئەو پەیوەندیەی کە لە بەینی ئێمە و ئەو بەشداربووانەیا دروست دەبێت زانیاری ئاڵوگۆڕ ئەکرێت لە نێوان هەردووکمانا. زانکۆ بەڕای من باشترین ئاستی خوێندنە بۆ خوێندکار چونکە لەم ئاستەیا تۆ یەکلایی ئەبیتەوە دڵنیا ئەبیتەوە لەو بەشەی کە ئەیخوێنیت و هەروەها ئەو بەشەیە کە تۆ بە حەز و ئارەزوو. ئارەزووەکانی خۆت هەڵبژاردووە بۆیە دەرئەنجام ئەو کەسە سەرکەوتوو ئەبێت تیایا بۆیە داواکارم لە هەموو خوێندکارێک کە ئەچێتە بەشێک لە زانکۆیا ئەو بەشە هەڵبژێرێ کە خۆی حەز و ئارەزووی تیا هەیە چونکە هەموو زانکۆیەک بەشی خۆی هیلاکی هەیە و هەموو بەشێکیش بەشی خۆی هیلاکی هەیە بەڵام ئەگەر بەشەکە بە حەز و ئارەزووی خۆی هەڵبژێرێت ئەوە ئاسانتر ئەبێ و سەرکەوتووتر ئەبێت تیایا. خوێندکاری زانکۆم، زانکۆش لای من ئەوە دەگەیەنێ کە ئەو شوێنەی تێیدا فێری زانست و زانیاری دەبی لە بوارێک کە خۆت حەزت لێیەتی واتە بتوانی سوودێک بۆ دەوروبەرەکەت بگەیەنی لەو بوارێک کە بۆ خۆت حەزت لێیەتی بەتایبەتی لە جامیعەیەکی وەکو ئێرەدا کە جامیعەی کۆمارە لێردا ئەوەی زۆر گرینگە ئەوەیە کە ئەتوو زانیاریت هەبێ نەک ئەوەی کە نمرەت چەندە و ئەو نوعە شتانە یەعنی هەوڵدانی خۆت لێرەدا زۆر زۆر دەور دەبینە یەعنی دەتوانین بڵێین زۆربەی هەرە زۆری دەرسەکان پراکتیکیانەیە بۆیە دەرسی پراکتیکیانەش بۆ خۆمان زانین کە ئاسانتر و جوانتر تێی دەگەی و فێری دەبی. زانکۆ لای من ئەو شوێنەیە کە بەڕاستی تێیدا فێری زۆر شت دەبی کە لە لە بوارەکانی داهاتوودا لە ژیاندا لە کارکردندا تۆ پێویستە لێرەوە فێری بی لێرە تەنها دەرەجە پێوەر نییە بۆ منە تۆ چەند دەرەجەت هەبێ بۆ منە ئەگەر بە لە یعنی بە ئەو دەرەجەی کە دانراوە بۆ ئەوەندەش دەرچی گرنگ ئەوەیە تۆ بتوانیت لە داهاتوودا شتێک بکەی فێربی یعنی سوود بە کۆمەڵە کەسانێک بگەیەنی زۆر زۆر گرنگە یعنی خوێندن ئەو چەکەیە وەک چەند وتەیەکیشدا ئاماژەی پێکراوە ئەو تەلەبانەی کە ناخوێن بەڕای من پێویستە زۆر بە باشی یعنی بیر بکەنەوە لە کە بۆچی ئەو کارە دەکەن چ زەرەرێک دەکەن چونکە بەڕاستی خوێندن زۆر زۆر پێویستە.